هەر لە سەرەتای ژیانی مرۆڤایەتیەوە مرۆڤ کە لەسەر زەوی ژیاوە هەڵیاوە سەرەتا وەک پێویستیەک جلبەکار بێنێ هەم لە سەرما هەم لە خۆدا پۆشین بۆیە سەرەتا هەڵیاوە سوود لە سروشت وەرگرێ ئەک کاتی ئاژەڵێکی ڕاوکردووە کەوڵەکەی بەکارهێناوە کو جلوبەرک یان بە گەڵا و بەرگوو مەڕۆکیەکان لە پوش و لەو شتانە جلوبەرگی بۆ خۆی دروست کردووە پاش تێپەڕینی هەزاران ساڵە دروستکردنی گوندە کشتوکاڵیەکان مرۆڤ توانی ئاژەڵەکان ماڵی بکە و لە دوای شوانکارە بەخێوکردنیان توانی سوود لە مو و خوری ئاژەڵەکان وەرگێ بە تایبەت مەڕوو بزن لەبەرەوە لەوێوە ڕستن دەستی پێکرد لە کوروسانی کۆنا مرۆڤ چەندین جۆر جلوبەرگی جیاوازی بەکارهێناوە جلوبەرگەکانیش بە پێی سەردەمەکان گۆ ئەگە بێت و باس لە جلی کوردی پیاوان بکەین ئەبینین ڕەگ و ڕیشەیەکی زۆر زۆر کۆنی هەیە ئەم ڕەگ و ڕیشەش تەمەنەکەی زیاتر لە 2600 ساڵێک لەمەوبەرە میدیەکان یەکەم کەس بوون کە پیاوانیان شەڕواڵیان لەبەر کردووە لەو پێش بە تێپەڕبوونی هەزاران ساڵ هە لە سۆمەریەکانەوە و ئەکەدیەکان و گوتیەکان و لولوبیەکان و ئەو گەلە کۆنانەی کۆنی کوردستانیش خوریەکان میتانەکان هەر هەموویان تەنوریان بەکارهێناوە پیاوانی کۆن لەم سەردەمەدا هەموویان تەنوریان لەبەر کردووە پیاوان جا ئەو پیاوانە کاهین بووبێتن جەنگاوەر بووبێتن یان کەسانی ئاسایی بووبێتن جۆری تەنورەکانیش جیاوازە زۆربەیان تا سەرەژنۆیە هەندێکشیان خوارترە بەڵام هەندێک کادڕەیە کەوێت کە تەنورەکان لەسەر و ئەژنۆشەوە لە ناوەڕاستە کەلێکی تایە بڕینێکی تایە کە زیاتر بەرگدرەکان پێڵەن فەتحە ئێستا هەندێک جار تەنورەی ژنان بەو جۆرەیە لێرە ئەمە بۆچی بووە چونکە لە کاتێکە کە لە ناوچە شاخەکان شەڕیان کردووە تەنورە بۆ هەڵگەڕان بەسەر شاخە تۆزێک ناخۆشە بۆیە ناوەڕاستەکەیان بڕیەوە ئەو فەتحەیان کردووە کە بۆ ئەوەی کە بتوانن بە ئاسانی هەنگاو هەڵبنێن بەو شێوەیە بینی هەزاران ساڵ مرۆڤایەتی ژیانی تێپەڕیوە و یەکەم شارستانیەتەکان لێرە بوون بەڵام بیر لەوە نەکراوەتەوە شەڕواڵ دروست بکرێت میدیەکان وەکو یەکەم گەلی کۆنی جیهان توانییان شەڕواڵ دابهێنن زۆرجار لەوانەیە باز لەوە بکەین ئەگەرەمان ئەم داهێنانە نەکرێت چەند سەد ساڵیان چەند هەزار ساڵی کە تێپەڕی تا مرۆڤایەتی بیری لەوە بکردایەتەوە شەڕواڵ لەبەر بکات بۆی ئەم داهێنانە گرنگە یەکێکە لەو داهێنانانەی کە ئەتوانین پەیوەستی بکەینەوە بە باپیرانی کۆنی کوردستانەوە و هەروەها ئەو جۆرە شەڕواڵەش کەم تا زۆر تا ئێستا لە ناو کوردەواری ماوە بێگومان شێوازی دورین و قەبارەی و پانی و تێسکی جۆری شەڕواڵ ئێستا لە ناوچە جیاوازەکانی کوردستاندا جیاوازی هەیە ئەمە شتێکی زۆر زۆر ئاساییە یعنی هەروەها ڕەنگاوڕەنگی کەلتوری کوردەواریشە بۆ منە ئەبینیت تەنانەت کڵاوی پیاوان لەوانەیە زیاتر لە 40 جۆر کڵاوی پیاوان هەبێ لە ڕەنگ و شێواز و نەخشەکەی کە هەر بڕوانین بە جۆری کڵاوەکە لە کۆنا ئەزاندرا ئەم کەسە خەڵکی چ شارێکە یان چ هۆزێکی کوردستانە بۆیە یەکەم داهێنان کە باسی بکەین ئەوەیە ئەو شەڕواڵەی کە میدیەکان دایان هێنا و بووە میراتیە کە ئێستا وەکو باپیرانی بەشێک لە باپیرانی گەلە کۆنەکانی کوردستان سێرەکەی ئەم جۆرە ماوەتەوە تا ئێستا بەشێکە لە جلی کوردی وردەکاری زیاتر لەو جلوبەرگانەی کە میدیەکان بەکاریان هێناوە ئەبینین کە زۆر شتی گرنگی تێدایە لەوانەیە لە هەندێک وردەکاریە بڕوانین ببینین کە ئەتوانین بڵێین یەکێک لەو دەقانەی کە باسی جلوبەرگەکە کە لە مووی بزن دروست کراوە و یەکەم ئاماژەشە لە مێژووە کە باسی جلوبەری بکا لە مووی بزن ئەوەندەی ئاگادار بن دەقێکی مێخیە کە تەمەنی زیاتر لە 2650 ساڵ لەمەوبەرە ئەم دەقە
باس لە هەندێک جلوبەرگەکە لە ناوچەکانی هەمەدان و کرماشان کە ئامادە کراوە و لەمووی بزن دروست کراون. بۆیە ئێمە ئەتوانین بە شێوەیەک لە شێوەکان وا لێک بدەینەوە کە ئەم جلە جلی ئەو جلوبەرگە زۆر کۆنانەی کوردەواری کە پیاوان لەبەری یەکەن ئەویش فەرەنجیە. ئەم فەرەنجی کە ئێستا لەبەر منایە وەکو مێژ و وەکو جۆری جلوبەرێک تەمەنێکی زیاتر لە 2600 ساڵی هەیە. میدیەکان یەکەم کەس بوون کە لەم جۆرە فەرەنجیان بەکارهێناوە و لەبەریان کردووە. ئەوان لە هەم لە پێست و لە کەوڵی پلنگ دروستیانەکرد و هەم لە موی بزن و هەروەها خوری مەڕ دروستیانەکردن. لەوانەیە زۆر کەس بپرسێ و تا ئێستا لە کوردەواری ئەوەندەی ئاگادار بین هیچ کەس وەڵامێکی بۆ ئەوە نەبووە کە ئایا ئەم دوو گۆشەیە میراتیەکەی لە چیوەیە و ئایا چ هۆکارێک هەبووە کە ئەم دوو گۆشەیە هەبێت لە فەرەنجیە. لەوانەیە ئەو وەستانی کە ئێستا دروستیەکەن و سەدان ساڵە باوک و باپیریان هەمان ئەم پیشیان بۆ ماوەتەوە بڵێن ئەمە وەکو پێویستیە یا وەکو جوانیە گوایە. بەڵام ئێمە وەکو پسپۆری باری شوێنەوار بەڕوانین لەو دیمەنە هونەریانەی کە هەیە و تەمەنی زیاتر لە 2500 ساڵ 600 ساڵ لەمەوبەرە کە دیمەنی جەنگاوەرانی میدیەکانمان نیشانەدا ئەتوانین وەڵامێکی گرنگ بدۆزینەوە و بۆ یەکەم جاریشە ئەم وەڵامە ئەخەینە ڕوو. ئەگە لە دیمەنە هونەریەکانی جەنگاوەرانی میدیەکان بڕوانین ئەبینین ئەم دوو گۆشەیە جێگەی تەور بوون. سربازانی کۆنی ئەو کاتە بەتایبەت میدیەکان و هەروەها گەلێکی کۆنیش هەیە کە هاوسەردەم بوون لەگەڵ میدیەکانە ماوەیەک لەگەڵ میدیەکانیش هە لە جەنگاوون کە ئەمانە لە ناوچەکانی قەوقازەوە دابەزین کە پێیانەوترێ کیمیریوسکی فیەکان ئەم گەلە کۆنە ئەوانیش جەنگاوەر بوون وەکو میدیەکان بە هەمان شێوە تەوریان بەکارهێنا. بۆیە ئەبینین هەموو جەنگاوەرێک دوو تەوری هەبوو. ئەو دوو تەورەی لە کاتی جەنگا بەکار ئەهێنا و دەری ئەهێنا و بۆ شەڕبەکاری ئەهێنا. بۆیە ئەبینین لەم کاتەیە تەور وەکو یەکێک لە چەکە بەهێزەکان بەکارهێنراوە لە شەڕا. کاریگەری تەور بۆ شەڕ لەوانەیە بەتایبەت بۆ شەڕی دەستەویەخە زۆر بەهێزتر بێ لە شمشێر. بەتابێت ئێمە وەکو ئەزانین کە میدیەکان شمشێرێکیان بەکارێنان شمشێرێکی کوڵ بووە لە خەنجەر گەورەترە لە شمشێر بچووکترە. ئەو جۆرە خەنجەرە بەتابێت بۆ شەڕی دەستەویەخە بەقەدەر تەورەکە کاریگەری نەبووە. بۆیە لەو سەردەمایە ئەم فەرەنجیانە ئەم دوو جۆچکەی هەبوو، ئەم دوو گۆشەی هەبوو، ئەو کونی تیابووە و تەورەکانی تێکراوە. بۆیە جەنگاوەر ڕاستەخۆ لە کاتی شەڕامانی دەرهێناوە و دوای خسوێتەوە جێگەی خۆی و بەکارهێنانی تەور لە
لەشهڕا جیاواز لە شمشێر ئەوەیە هەر بەرکەوتنیە کە لە تۆ لە دوژمنیە لە هەر بەشێکی لاشەی بێ بەشێکی گەورە لە گۆشتەکە ئەبڕێ و هەر وایەسخانی شەشکێنێ. بۆیە هەر بەرکەوتنیە بەرکەوتنیەکی زۆر زۆر بەهێزە بێت و لە کۆنا جەنگاوەرەکان ئەمەیان بەکارهێناوە. سەیرەکەی ئەم میراتەی کۆن جەنگاوەرانی کۆنی کوردستان هەزاران ساڵ ماوەتەوە، ئێستاش لە فەرەنجی ئایبینین ئەم گۆشەیە. لەوانەیە خەڵک بڵێ ساوە بۆ جوانیە کە ماوەتەوە، بەڵام ئەو وەستانەی کە ئێستا دروسیانەکە خۆیان و باو باپێریشان کە ئەم پیشیان بەردەوام بووە، ڕاست ئێساوەکو جوانیە گوایە، بەڵام لە هەمان کاتا لە کۆنا جێگەی ئەو گۆشانە ئەو هینانە بە هەڵگرتنی تەورەکان بووە بەو شەوەی کە ئەیبینین. یەکێک لەو جلوبەرگانەی کە ئێستا زیاتر شوانەکان بەکارێهێنن، ئاویش بە پێی ناوچە جیاوازەکان ناوی جیاوازی هەیە، وەکو کەپەنک. لە هەندێک شوێنیشا پێوترێ فەرەنجی، تەنانەت پەندێکی کوردی هەیە کە هەڵێ لە دوای باران فەرەنجین بۆ چییە. ئەم جۆرە جلوبەرگە مێژوێکی زۆر کۆنی هەیە و میر و پاشامیدیەکان بەردەوام کاتێک کە دەرکەوتون لە دیمەنە شەهانەکانە سەیرەکی بەسەرشانیان نایاوە و لە کوردستانیشا لە چەند ناوچەیەک هەمانە بەتایبەت لە گۆڕاشکەوتی قسخاپان کە یەکێک لە میرە میدیەکان لەوێ نێژراوە و وێنەی ئەو میرە یا ئەو پاشا میدیە ئەبینین کە کەپەنگەکەی بەسەرشان نایاوە و قۆڵەکانی شۆڕوەتە بۆی لەو کاتەیە بەرگێکی شاهانە بووە. بەڵام دواتر وردە بە تێپەڕینی کات گۆڕاوە و تەنها شوانکارەکان ئەم جۆرە جلوبەرگیان بەکارهێناوە. ئەو جلوبەرگانەی کە لە کۆنا بەکارهێنراون جۆراو جۆر بوون و هەر لەو جۆرانەشی کە لە مۆی بزن بەکارهێنراون جۆرێکی ترمان هەن کە ئێستا ناوی جیاوازی هەیەوەکو کوڵەباڵ وەکو پەستەک بە پێی ناوچەکان ناوکێ گۆڕێ. ئەبینین ئەم جۆرەیە کە لە کۆنیشا جەنگاوەرەکان بەکارهێناوە، بەڵام لەو کاتەیە جەنگاوەرەکان کە بەکارهێناوە ئەم بەشەی ئاواهی بڕینێکی تیا بۆ لا کێشەی بۆچی بۆی کە زوو دەستیان بێ بە خەنجەر و شمشێرەکانیانەوە، بۆیە ئەو بڕینەی تیا و لە کۆنا لە دیمەنە هونەرەکان ئایبینین. لە کۆنا پیاوان چەند جۆرێکی جیاواز لە کڵا و هەروەها سەرپێچیان بەستووە. یەکێک لەو جۆرانەی کە هەیە بریتیە لە کلێتە کە لە کوردواری کلێتی پێوترێ، لەوانەیە لە دیالەکتە جیاوازەکانیشان ناوی جیاوازی هەبێ کە ئەمە چندرێت و هەروەها ژمارەی گوڵینکەی پێوەیە و لەسەرەوە لە تەنیشتەکانی ئەم جۆرە کلێتەیە. بۆ یەکەمدا لە دیمەنە هونەرییەکانە یەکێک لە گەلە کۆنە گرنگەکانی باپیرانی کۆنی کوردستان کە لە سەدەمی ئیمپراتۆرەتی میتانی گەلی خوریەکان بەکاریانی هێناوە، پاڵاوانەکانیان، جەنگاوەرەکانیان، پیاوەکانیان، ئەم جۆرە کلێتەیان لەسەرا بووە لە هەندێک دیمەنە دەرەکەون. بۆیە ئەمەش مێژوویشی کۆنی هەیە و تەمەنی بەکارهێنانی کلێتە لە جلوبەرگی ناوچەی کوردەواریدا زیاتر لە 3400 ساڵ لەمەوبەرە. میدیەکان جۆرێک لە کڵاویان لەسرە کرد. ئەو کڵاوە ئەگەر بێت و بە جلوبەرگی ئێستای خەڵکی ناوچەکانی زاگرۆسی بەراورد کەین، زۆر لەو کڵاوە ڕەشە ئەچێ کە هۆزەکانی بەختیاری لەسری ئەکەن. بێگومان دیمەنەکانی کۆن زیاتر لەسەر بەرد هەڵکەندراون، بۆیە نازانی ڕەنگی کڵاوەکەی ئەوان چۆن بووە، بەڵام ئەوەی ئێستای هۆزی بەختیاری زیاتر ڕەشە، هەندێک کاتیش ڕەنگی سپیە. بێگومان لەوانەیە بپرسین ئایا بۆچی کەمتر زانیاری لەسەر جلوبەرگی ژنانی کۆنی کوردستان هەیە؟ هۆکارەکەش دیارە، چونکە ئەو دیمەنە هونەریانەی کە تۆمار کراون زیاتر دیمەنی شەڕن یان دیمەنی پاشا و پیاوانن، بۆ یەکەمتر ژنان دەرکەوتون لە دیمەنە هونەریەکانە. بەڵام لە هەمان کاتیشا کاتێک ڕوانین لە هەندێک جۆری جلوبەرگ کە ئەبینین تەمەنیان زیاتر لە 2600 ساڵە مەوبەرە، بەڵام ژنانیش بەشێک لەو جلوبەرگ و خشڵ و سەر و کڵاوشتانەن بە شێوێک لە شێوەکان بە میراتیەکی زۆر کۆن بۆ ماوەتەوە. یەکێک لەو شتانەی کە لە کوردەواریە بەکارە هێندرێ و ژنانی ئەتوانین بڵێن ئیتر لە سەردەمی نەنک و داپیرەکانەوە
بەداخەوە ئێستا بەکار ناهێنرێ دایک و هەروەها ژنان و کچانی ئێستا بەکاری ناهێن، ئەوی لەگەڵ جلی کوردەواریە لە بەرەکرا کە پێوترێت چەفتە و کۆڵوانە. ئەمە تەنان لە گۆرانی حەسەن زیرە کۆوانە شاباس کراوە لە شاری کوردواری شاباس کراوە. ئەم کۆڵوانە و چەفتەیە لە کۆنا تەنانە شاژنەکانیش لەبەریان کردووە و یەکێک بۆ لەو شتانەی کە تەمەنی زیاتر لە 2030 ساڵەمەوە بەرە بە تایبەتیش گەلی ئۆرارتیەکان کە یەکێکن لە گەلە کۆنەکانی کوردستان و لە ناوچەکانی ڕەواندزەوە بۆ دەریاچەی وان و دەریاچەی ورمێ و ئەو شار و شارۆچکانەی ناوچەکانی کوردستانی باکوور و باشوور و خۆرهەڵات لەو ناوچانەدا بڵاو بوونەتەوە. جلەکانی ژنانی ئۆرارتی هەموو بەشێکی قوماشەکان نەخشی تیااب و نەخشی گوڵ نەخشی ئەندازەی جۆرا و جۆر بۆیە سەیرەکەین بەشێک لەو جلوبەرگانەی کە تا ئێستا لە کوردواریە ماوەتەوە هەندێک ڕەگەزی لەو شەوابێری دەربارەی خشڵ و گۆبەرۆک و سەر و کڵاو و زێڕوزی و بەڕاستی هاوشێوێ ئەوە هەر لە سەتەمی سۆمەریەوە بەکاراتوە بە درێژای هەزاران ساڵ گەلە کۆنەکانی ناوچەکە بەکارێنێ ناو ژنانیش تا ئێستا ئەو جۆرە خشڵ و ملوانکەوتانە بەکار